Petrol ولا على Böyle böyle bir de koy içine. Üzerine de koy içine.
Yeşil, yeşil. Evet. Ama tabii saygı mesela. Yeşil, rast yeşil.
tamam derneğin kafaya kumalıklar gibi. Burada dönüp lazım bu haftada. زلابة حسين زلابة زلابة
ومنها أركان أركان
Hazır ya.
خوا وەکو یانەی کۆیە بەڕاستی ئەنجامەکانمان تا ڕادەیە خراپە و هۆکارەکەشی 100% بۆ ئەگەڕێتەوە کە ئێمە یاریکی باش ئەنجام بدەین بەڵام کێشەمان لە گۆڵکردنایەوە ئەمڕۆژ لەگەڵ یانەی هەولێرە یاری هەولێریانێکی زۆر باشن و یارێکەش لە ساحەیەوان نبوو گرنگێکی تایبەتی هەبوو بۆوان و زۆر گرنگ بوو بە ئێمە بۆ سێ خاڵەکات بوون بەڵام بە خاڵێکیش ڕازی بوون هیچتە وایە خاڵێکیش لە سوودی ئەمە بوو بەڵام بەداخەوە مۆفەق نەبوون و لارێکا دۆڕای سوپاس بەخوای گەورەی بڕۆ توانیمان سەرکەوتن بەدەست بێنین کوێ خاڵەکانمان کردە حەڵ بەڕاستی تیپەکەمان هەستێکی باش پێشکەش دەکات لە سێ یاری ڕابردوش بەڕاستی دەتوانم بڵێم شایستەی نۆ خاڵ بین بەڵام هەندێک هۆکاری لاوەچی و هەندێک هۆکاری کە هەبوو لە ناو تیپەکەمان هەندێک خاڵمان لە دەستدا ئینشاڵڵا لە یاریەکانی داهاتوو زۆرترین خەڵ کۆکەینەوە دڵنیایشم ئینشاڵڵا تیپەکەمان دەتوانێت ڕکابەری بکاتە دوا قۆناغەکانی خولەکە پشت بەخوا تیپێکی باشمانێت تیپێکی پێکاتۆ لە یاریزانی لاو یاریزانی بە ئەزمون ئینشاڵڵا بە سەرکردایەتی ڕاهێنەرێکی بە ئەزمونیش ئینشاڵڵا توانین ئەنجامێکی باش وانێ هەولێر بەدەست بێنین کە گوناحیانی هەولێر لە خولی پلەکانی یاری دەکات بۆ مێژ و ئاستی ڕابردووی هەیووە ئینشاڵڵا توانین ئاستێکی باش شکێن و ئینشاڵڵا پشتیان بەخوا سەرەکەین و خولی نایە